زڵمی بێگانە دەبینم. ئەی وڵاتم پوت وڵاتم پیری غەمگینێ تەمە، ڕەنجبەرێ لاوانی تۆمە پەیکێ مزگینێ تەمە. گەرچی کوردت پێم دەڵێن بێدین و گاور پێم خۆش، دین و ئیمانم تووی من دین و بێدینێ تەمە. ئەم پەریشانی و زلت تێک لە عیشقێ تۆ ئەخۆم، پێم دەڵێن ئەم شێت و دینە ڕاستە من دینێ تەمە. ئەس دێ عالەم پێم دەڵێ تەبلیغی قەومێ کورد بکە، تێک دەرابن چۆن برابن شێرێ ئەس دینێ تەمە. گەرچی موسا ڕێشیناسێ توورێ سینائێ عەرەب، ڕێشیناسێ دێرسموو ئاگری و هەمرینێ تەمە. تامی سەبرم تامی سەبرە تاڵ و تووژی زۆر مەخوار، وا بە عالەم تاڵ و تووژم چونکی شێرینێ تەمە. دوور نەمایە سەربلند بە ڕەنگێ شاخ و لاتەکەت، ڕێبەرێ لاوانێ تۆمە چاوی دووربینێ تەمە. بەس یەکیتی خۆش دەوێتن داک و تێک سەربەست ببن، من بە قوربانێ سەرا و ئالە رەنگینێ تەمە. زڵمێ بێگانە دەبێنم وا لە خاکی تۆ دەبی، شوهرەتی داوا دە عالەم من جەگەرخوینێ تەمە.